سڵاوتان لێبێم کاتتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانی ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی هیوادارم هەموو باش بن ڕۆژێکی پڕ چالاکیتان بەڕێ کردبێ لە ئێوارێکی دیکەی ئێوارەی سلێمانی لە خزمەتتان دەبم بە باس و بابەتێکی تایبەت بۆ لاوان و هەروەها بژاردەی ئەمڕۆمان و میوانی ئەمڕۆمان کۆمەڵێک باسی گرنگی لەلا باس دەکەین و هەروەها دڵنیام بۆ هەموو ئەو خێزانانەی کە لاوێکیان هەیە یاخود لە لە کەسێک لە نێو خێزانەکەیاندا مەبەستیانە لە ڕووی پەروەردەییەوە، لە ڕووی هیوا و لە ڕووی چالاکییە دەروونییەکانیەوە بتوان پشتگیری بکەن، بتوانن یارمەتی بەن کە چۆن خۆی بدۆزێتەوە، چۆن کار بکات، چۆن هەوڵ بدات کە لە ژیانیدا هەم مرۆڤێکی گەشبین بێ، هەم مرۆڤێکی چالاک بێ، مرۆڤێکی بەرهەمهێن بێ. کۆی گشتی ئەم باسانە لە بەرنامەی ئەمڕۆماندا دەتوانن سوودی لێ ببینن، لەبەرئەوەی کە تایبەت لەگەڵ میوانەکەمان بۆ ئەوە قسە دەکەین چۆن بتوانین ئێمە بە بە گەشبینی و هەروەها بە کارامەیی گەنجەکان و لاوەکانمان بتوانین دەری بێنین لێیان یارمەتیان بدەین کە تێبگەن هەم خۆیان لە سروشتی خۆیان و چۆن بتوانین کە لە هەمان کاتا وەکو کەسە بەرپرسەکانیان لە دایک لە باوک خوشک و برا لە کۆمەڵگە بە گشتی کە چۆن یارمەتیدەر بێت ئەوان بتوانن لە ڕێگەی ئەوەی هیواکانیان پەرە پێ بدەن و بتوانن چالاکی بکەن. زۆر بەڕێز کا ڕەمەزان مەسعود دەروونزان بەڕێزتان لە ستۆدیۆ لە لامان میوان زۆر سوپاستان کەین ڕێگەیەکی دوورتان بڕیوە زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ ئێوە دەبینم لێرە و بەخێر بێن سەرچاو. زۆر سوپاس کاک دیاری گیان خۆشحاڵ بووم کە لێرەم ئەمڕۆ میوان بووم بۆ یەکەم جار لە کەناڵی سلێمانیەوە سوپاس بۆ بانگهێشتنامە گەرم و گوڕەتان. سوپاس بۆ ئێوە سوپاس بۆ ئەوەی کە نمونەیەکی پڕ چالاکین و نمونەیەکی پڕ هیوان هەم یەکەم کەس کە بۆ خۆتان و دواتریش لە هەموو کۆمەڵگەکە ئەو ڕێگەیەتان هەڵبژاردووە چاوتان لێ بکرێت بۆی کە کەسانێک بن گەشبینی بڵاو بکەنەوە زۆر گرنگە بۆ سەردەمی ئێستا بۆ لاوانی ئێستا کە کەسانێکمان هەبن بتوان ببنە ئایکۆنێکی باش بۆیان ماندوو نەبوونتان لێ یەکەین دەستخۆشیتان لێ سپاستان ئەکەین سپاسی پشتگیری بەردەوامتان ئەکەین. سپاس بۆ ئێوەش کاک ڕەمەزان ئەمەوێ لێوە دەست پێ بکەم بەڕێزتان وەکو دەروونزان بە واتا گشتیەکەی بەڵام تایبەتتر کە هەم چەند هەنگاوێکی وردتر هەیە و شێوازی کارکردن و مامەڵەی ئێوە چۆن کار دەکەن و لەگەڵ کێ کار دەکەن یاخود بۆ کێ کار دەکەن حەزەکەم لە خۆتان ببیستین و وردتر کار و پسپۆڕیەکەی ئێوە لە چیدایە؟ خۆی ئێمە زۆر جار کە باسی دەروونزانی بکەین دابەشیان دەکەین بۆ سێ ئاست با نەڵێین ئاست بۆ سێ توێژ، بۆ نمونە یەکێکیان ڕێنماییکارە کە بۆ نمونە بابەتی زیرەکی یاخود دۆزینەوەی پسپۆڕی کەسێک یاخود تێستکردن بێ هەر جۆرێک لەم جۆرە چاڵاکیانە یاخود ڕێنمایی پێدان بۆ ڕێکخستنەوەی life style و شێوازی ژیانی بۆ خەوی یاخود بۆ پەروەردەکردنی منداڵەکەی بۆ کۆمەڵێک پێویستی لەم شێوەیە ئێمە وەکو ڕێنماییکار کە من خۆم پسپۆڕەکەم ڕێنمایی پەروەردەیی و دەروونیە لەم بابەتەدا کار دەکەین توێژێکی ترمان هەیە کە چارەسەرکاری دەروونین. چارەسەرکاری دەروونی ئەو کەسانەن کە چارەسەری نەخۆشیە دەروونیەکان دەکەن بەڵام بەبێ بەکارهێنانی دەرمان یاخود حەب. و توێژێکی ترمان هەیە کە دکتۆری دەروونین، دکتۆرە دەروونیەکان هەم دەتوانن حەب بەکاربێنن بۆ نەخۆشیە دەروونیەکان هەمیش ئەوان دەتوانن diagnose یاخود دەستنیشانی ئەوە بکەن کە کەسێک چ نەخۆشیەکی دەروونی هەیە. جا من ئەوە بوارەکەم ڕێنمایی پەروەردەیی و دەروونیە. دەستتان خۆش بێت زۆر خۆشحاڵین پێم خۆش بوو ئەم ڕوونکردنەوانە زۆر بەسوودن هەم تایبەتتر بۆ دەستپێکی پڕۆگرامەکەشمان و بەرچاوڕوونیەکی زۆر باشمان دەدات ئێمە لە چ بابەتێک قسە دەکەین باسی هەرە گرنگ کە پێش پڕۆگرامەکە جەنابتان پێتان وتم کرد لە لاتان زۆر زۆر گرنگە کار بکەن لەسەر هیوا لە لە ناخی لاوەکاندا و چۆن یارمەتیان بدەن کە ئەوان لە ڕێگەی هیواکانیانەوە کارامەییان زیاد بکات یاخود بەرەو پێشتر بڕۆن و بتوان بتوان باشتر کار بکەن جا بۆیە حەز دەکەم ئەوە لە خۆتان بیسین کە چۆن ئێمە ئەو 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 هەنگاوە ئەنجام بدەین چۆن بتوانین کە لەگەڵ لاواندا وا بکەین هیواکانیان لە ڕێگەی هیواکانیانەوە یارمەتیان بدەین و بتوان بەرەو پێشیان بەرین. دەست خۆش بێت خۆی زۆربەی جار ئەوە کێشەیە کە ئێمە باسی دەکەین بۆ کۆمەڵگاش بابەتی هیوا یاخود بێزاربوون یاخودها نەمانی مانای ژیان و هەوڵدان ئەها دەست لە هەموو شتێک بەردەدات. خۆی ئەمە یەکێکە لەو کێشانەی کە لە ئێستادا لە ناو گەنج زۆر بڵاوە. بۆ نە بابەتی ئەوەی کار نییە، بابەتی ئەوەی کە مووچە نییە، دامەزراندن نییە، کۆمەڵێک شتی لەم شێوەیە. من نەهاتوومەتەوە هیوا بفرۆشم یاخود بڵێم هامە هیوایە وەرن هەمووتان هەڵیگرن و زۆرە و ئاسانە، نەخێر. بەڵام تەنها دەمەوێت ئەوە بڵێم یانی لە event ەکەش هەمان قسەم کرد لێرە دەیڵێمەوە، تۆ لێرە بژاردەیەکی ترت نییە. یعنی بژاردەی چیت هەیە کە بێهیوا بیت دەست لە هەموو شتێک بەربدەیت ناگەیتە هیچ شتێک بۆیە بژاردەیەکی باشترەوەیە کە هەوڵ بدەیت بۆ نمونە تۆ چی بکەیت ئایا کارت نەبێت باشترە یاخود بە 500 هزار کارێک بکەیت هەر بێگومان ینی تۆ بە 500 هزار کارێک بکە لەگەڵیدا بڕۆ لەگەڵیدا شتێک بکە ئەمە وا دەکات بۆی تۆ بەردەوام بیت بۆ ئەوەی نەوەستیت چونکە شتێک لێرە هەیە بیرکردنەوە نییە بە وردی بۆڵمنە ئاڕاستەی بیرکردنەوەی تۆ ئەڵێ وەستان نییە لە ئاڕاستەی بیرکردنەوەتا ئەگەر تۆ بەلایەکی ئەرێنی بیرت کردەوە ئەوە بەردەوام لەو ڕێگایە دەڕۆیت ئەگەریش بەلایەکی نەرێنی بیرت کردەوە ئەوە تۆ بەردەوام لەو ڕێگایە دەڕۆیت یعنی ئەگەر تۆ بەلایەن نەرێنیەکەی بیرت کردەوە بەردەوام نەرێنی تر و نەرێنی تر دەبی ئیدی گلەیی کردن و زۆر بارودۆخی لەم شێوەیەش بێگومان هیچ لە ئێمە ناگۆڕێت یانی بۆیە هەمان قسە دەکەمەوە من ناڵێم هیوا بەخش بم یاخود هیوادار بن هیوا زۆرە و شتێکی لەم شێوەیە نا قورسیشە بەڕاستی چونکە بارودۆخێکی سەخت هەیە لەم وڵاتەیە بارودۆخی سەختمان لە پێشە کە دەبێت تێیان بپەڕێنی و ناشڵێم تێناپەڕێنرێت تێدەپەڕێندرێت بەڵام پێویستی بەوەیە کە تۆ تروسکاییەک ببینی شتێک ببینی لە داهاتووی خۆتدا. کەواتە ئەوەی ئێوە دەتانەوێت لاوانی لێ هۆشیار بکەنەوە ئەوەیە کە خۆت دەبێ یەکەم هەنگاو لە ناخی خۆتەوە دەست پێ بکەیت کە ئەو هیوایە چونکە تۆ دەڵێیت لە بارودۆخێک چەشنی دۆخ و ناوچەی ئێمە ئێستا و زروفەی تێدا دەژین ناتوان هیوا ببەخشن کەواتە چۆنە ڕێنوێی لاوێک دەکەن کە خۆی هیوا بە خۆی ببەخشێتەوە چونکە ئەمە ئەمە قورسە بەڕاستی ئێوە کەسانێکن بە بۆ پسپۆڕی خۆتانەوە ئەگەر ئەوە بڵێن بەڕاستی ئەمە تۆزە سەکەم شتێکی قورسە بەڵام من جارێکی دیکە لە ئێوە دەپرسمەوە چی دەکەن؟ ئەو هەنگاوانە چین بۆ ئەوەی کە بە لاوێک بڵێن بێ هیوا مەبە، سەڕەڕای ناخۆشی و تەنگ و چەڵەمەکان دەتوانیت کارێک بکەیت؟ ئەم هەنگاوانە چین ئەگەر شێوازێکی تەکنیکی بێت لەوەی کە خوێندوتانە یاخود شێوازێکی تێگەیشتنی دەروونی و مامەڵەی دەروونی بێت چیان پێ دەڵێی چیمان پێ دەڵێی؟ زۆر شت هەن لەم بابەتەیان تەکنیکی ناو لێ بنێن بۆ نمونە یەکێک لەو شتانە من باسی ژیانی خۆمت بۆ بکەم ینی بەشێکی کورد هەرچەندە زۆر هەڵدەم دوورکەومەوە لەوەی باسی ژیانی خۆم بەڵام خاڵێکی بۆ باس دەکەم خاڵێکی باش نییە بڵێم شتێکی بە ئەرێنی باسی کەم بەڵام دیوەکەی زۆر ئەرێنی ئەنجامەکەی ئەویش ئەو کاتێک کە قوتابی زانکۆ بووم قوتابی زانکۆ بووم کاتژمێر هەشت و نیوی بەیانی زانکۆم هەبوو تاوەکو یەک و نیو یاخود دوو لە زانکۆ بووم پاشان خوشکەکەمم لەگەڵ بوو هاوپۆلی خۆم بوو لە زانکۆ دەڕۆشتینەوە ماڵەوە ماڵمان لەکوێ لە دەرەوەی هەولێرین ئێمە یعنی نزیکەی نیو کاتژمێر زیاتر ڕێگامان هەیە دەچوومەوە ماڵەوە کاتژمێر سێ کاتژمێر سێ لای دەدا دەخەوتم حەسر یاخود نیوەڕۆ دەی شەو هەڵدەستام لە خەو دەی شەو لە خۆ هەڵدەستام دووبارە ڕۆشتمەوە بۆ ناو هەولێر تا ئەو سەعات یانزە لە کار بم یانزەی شەو بۆ حەوتی بەیانی لە بەنزیخانەیەک کارم دەکرد ئەی لێرەوە کاک بەڵێن ئەگەر ئەو بەرنابینێ لای ئەو کارم دەکرد یانزەی شەو بۆ حەوتی بەیانی کە هەموو خەڵک خەوتووە من لە کار بووم و بە چەنیش تەنها 400 هەزار دینار یعنی لەو کاتەیە زۆر کەس دەیان وت چۆن دەیکەیت یاخود چۆن ئەم شتە پێی دەژیت لەبەرەوەی کە 400 هەزاری موچەت هەیە کەمیشی تێدەکەوێت مانگانە بەڵام من ئەوەم بیر لێ دەکردەوە کە ئەمە کاتیە تێدەپەڕێت بۆنە لەو کاتەی کە من ئەو کارەم دەکرد لە بەنزینخانە بۆچی ئەو شەفتەم هەڵبژاردبوو لەبەرەوەی شەوان سەیارە کەم دەهات بەنزین تێ بکات لەو کاتەیە زمانم دەخوێند خۆم فێری زمانی ئینگلیزی دەکرد بەردەوام لە ڕێی فیلمەوە یاخود لە ڕێم ڤیدیۆیانی مامۆستا ئەی جێ هۆک لە ئینتەرنێتەرە و کتێبم دەخوێندەوە و بابەتی زانکۆشم لەو کاتەدا دەخوێند. ئەوە بوو کاتێکی زۆر زۆر سەخت بوو و زۆر بێزارکەر بوو ها بێئومێدکەر بوو بەڵام کاتێک بوو کە تێمپەڕان و توانیم لەو کاتە ناخۆشەیە سوودێک دەربێنم کە وای کرد کە زانکۆم تەواو کرد سوپاس بۆ خوا توانیم دەست بە کار و ئیشی خۆم بکەم ناڵێم ئێستاش بە تەواوی من لە ژیانێکی باش دەژیم بەڵام یانی لە ژیانێکی باشترم ئەنجامێکی هەبوو ئەو کارەی کە کردم جا لێرە زۆر جار لە هەمان بارودۆخ زۆر گەنج ئەم ئەم شتەی دێتەوە بیری ئایا دەیکات نایکات و ئیدی دەست بە بەهانە دەکات یاخود دەست بەوە دەکات گلەیی بکات لە کاتێکدا گلەیش وەک گوتم ئاراستە نەرێنیەکەیە و تۆ بەردەوام گلەیت زیاد دەکات و لە ناخی خۆتدا ها دەڵێ خاڵێکی ڕەش دروست دەکەیت ئەم خاڵە ڕەشە هێواش هێواش گەورە دەبێ زیاتر ناخی تۆ دەگرێت و کێش زەرەر دەکا؟ هیچ کەسێک تەنها خۆت نەبێت. بەڵێ هیوای سەرکەوتن بۆ دەخوازین، دڵنیایە من لەوە تێگەیشتم کەواتە نمونە خراپەکان سێرکردنی نمونەکانی دیکە دەتوانێت وانەیەک بێ بۆ ئێمە کە چۆن بتوانین لە ژیانماندا هەنگاوێکی باشتر بنێین لە بری ئەوەی کە تێدەپەڕێ و لە بری ئەوەی کە تۆ نەرێنی بیر بکەیتەوە چۆن هەنگاو بنێی بۆ ئەوەی بگەیتە ئاڕاستەیەکی باشتر. دەستی ئێوە خۆش بێ سەرکەوتوو بن و هیوای ئەوە دەخوازین یانی هەموو لایەک بتوانێت بەو جۆرە بیر بکاتەوە بۆ داهاتووی ئەمڕۆ کار بکات بۆ داهاتوویەکی باشتر. حەز دەکەم پرسیاری ئەوە بکەم کە ئێوە هەڵبەتە یەکێک بوون لە بەشداربووانی ئەو event ەی کە لە چەند ڕۆژی ڕابردوو ڕوویدا کە ڕۆژی جیهانی لێهاتوویی لاوان ئەگەر هەڵەم نەکردبێ event ێکی گەورە بوو و دەستخۆشیی زۆرمان لە دوای بیستەوە خەڵکانێکی زۆر یانی بە feedback ی باش باسیان کرد بەڵام لە پاڵەوەی ئێوە بەشدار بووبوون ئێوە خۆتان یەکێکن لە بۆردی کە ئەندامی بۆردی گروپی لاوانی زۆنی کوردستان کە ئەو event ەی ساز کردبوو بۆیە حەزەکەم باسی ئەو event ەمان بۆ بکەیت چۆن بیرۆکەکەی دروست بوو سەرەتا چۆن بیرتان کردەوە ئەم event ە هەبێ بۆچی لە کات و ساتێکی وەها هەبێ و دواتریش بە چەند پرسیارێکی دیکە دەچینەوەی کە چۆن بەشداریتان کرد خۆتان و کتێبەکەتان چی بوو؟ لە خزمەتان دەبین. سەبارەت بە ئێمە وەکو گەنجانی زۆنی کوردستان، ئەوە ڕوونە دامەزراندنی زۆنی کوردستانمان لە قسەیەکی ڕێزدار کاک نێچیرڤانەوە بوو کە ئێمە زۆنی ڕەنگاوڕەنگمان نییە. ئێمە کۆمەڵێک گەنجین کە لە کۆمەڵێک ئایینی جیاواز پێک هاتووین، لە کۆمەڵێک ڕەگەزی جیاواز پێک هاتووین، کۆمەڵەیەکی جوانمان دروست کرد بە ناوی زۆنی کوردستان، ناومان نا گەنجانی زۆنی کوردستان. لێرەدا ئێمە بەردەوام کار و چاڵاکیمان دەکرد بۆ یەکخستنەوەی زۆنی کوردستان و کوردستان لەلای ئێمە وەکو یەک زۆن باسمان دەکرد بەبێ جیاوازی، ئیدی هێواش هێواش پێمان نایە ئەوەی کە زیاتر خزمەتی گەنجیش بکەین. چونکە زۆربەی جار وتم گەنج سەرمایەی هەر وڵاتێکە تۆ لە ڕێی گەنجەکان تۆ داهاتوو بنیات دەنێیت دیەوە بۆ هێواش هێواش لەسەر گەنج کارمان کرد و هەوڵماندا event ێکی باش بکەین بۆ ئەو بابەتە کۆمەڵێک دیاری surprise یشمان هەبوو لە event ەکەدا بۆ ئەو گەنجانە دیەوە بوو پانزەی حەفتمان هەڵبژارد پانزەی حەوت لە ساڵی 2014ەوە لەلایەن UN ەوە دانرا وەکو ڕۆژی جیهانی لێهاتوویی لاوان. ئێمەش بۆیە بڕیارمان دا بۆ یەکەمین جار لە کوردستان لەمەودوا پانزەی حەوتی ساڵانە هەوڵ بدەین event ێکی لەم شێوەیە بکەین کە کەسانی پسپۆڕ بێن، پانێڵێکی تێدا بوو چوار کەسی پسپۆڕ کە من یەکێک بووم لەوانە ئەوانی تر وەکو مامۆستای من لەوێ بوون باسی ئەوەمان کرد یەکێک لەو بوارانە کە گەنج چی پێویستە ئیدی لەوێ surprise مان هەبوو بۆ گەنجان کە خولێک بوو لەلایەن گەورەترین ڕاهێنەر و مامۆستایانی کوردستانەوە بە خۆڕایی بۆ زیاتر لە سەد گەنج وەکو دیاریەک لە گەنجانی زۆنی کوردستانەوە. دەستتان خۆش بێت. ئێوە لێهاتوویی بە واتا وشەسازیەکەی هەڵتانبژاردووە یاخود پێم وابێت تۆزێ ڕوونکردنەوەکی تری دەوێت. مەبەستتان چییە لە لێهاتوویی لاوان دەتانەوێت چی چی بگەیەنن یانی لاوان چی بکات یان ئێوە ئاڕاستەی چیان بکەن؟ کاتێک ئێمە دەڵێین لێهاتوویی، لێهاتوویی هاوواتایە لەگەڵ کارامەیی. و هاوواتایە لەگەڵ ئینگلیزیەکەی بۆ نمونە skill و عەڕەبیەکەشی مەهاراتی پێ دەوترێت. ئێمە لە ژیاندا هەر یەکێکمان کۆمەڵێک لێهاتووییمان هەیە واتە لە شتێکدا لێهاتووین کارامەین. بۆ نمونە جەنابت لە پێشکەشکاریدا کەسێکی کارامەیت. تۆ پێویستە دەرفەتت بۆ بڕەخسێ و خۆشت هەوڵ بدەیت. یانی خۆت هەوڵ دەدەیت ئینجا دەرفەتت بۆ ڕەخسێت. لە بوارەکەدا خۆت بەرەو پێشتر دەبەیت و ماشاءاللە دەگەیتە ئەم ئاستەی ئێستاکەت. هەموو گەنجێکیش بەم شێوەیە. ئێمە کارامەییەکانمان زۆرن. لەم کتێبەشدا کە دامان ناوە قسەی لەسەر بکەین، بۆ منە ئێمە لەگەڵ مامۆستا شێرکۆی هاوڕێم، مامۆستا شێرکۆ دەروونزانێکی گەنج و زۆر لێهاتووە، باسی دە کارامەییمان کردووە. بۆ نمونە کارامەییەکانمان بریتین لە کارامەیی بڕیاردان. پێویستە گەنج بکەوێتە بارودۆخێک یان لە هەر حاڵەتێکدا بێ بتوانێت بڕیار بدات، یاخود کارامەیی پەیوەندیکردن، پەیوەندی کۆمەڵایەتی، زمانی جەستە، چۆن قسە دەکەیت، بە چ تۆنێک قسە دەکەیت، چۆن پەیوەندییەکی کاریگەرت دەبێت. ئیدی کارامەیی بیرکردنەوەی ڕەخنەگرانە و زۆر کارامەیی تر بەم شێوەیە کە پێویستە لە ژیانی ڕۆژانەماندا ئێمە هەوڵ دەدەین ئەوانە بەرەو پێشەوە ببەین. بۆ نموونە کارامەییانەی کە پێویستن، بۆ نموونە کارامەیی زمان. مامۆستا ڕەنجدەر لە event ەکە زۆر باسی ئەوەشی کرد کارامەیی زمان زۆر پێویستە بۆ کەسێک کە لە زمانێکدا زمانێکی نێودەوڵەتی لێهاتوو بێت لەبەرئەوەی بازاڕی کاری ئێستاکە پێویستی بەم جۆرە لێهاتوویەیە ئیدی لێهاتوویی تریشمان زۆرن دۆزینەوەی لێهاتوویەکانیش پێم وابێ لە پرسیارێکی تردا دەبێت. کاک ڕەمەزان ئەگەر ئێمە باسی ئەوە بکەین کە گروپی لاوانی زۆنی کوردستان. خشتەیەکی تایبەت بە خۆی هەیە شێوازی کارکردنی خۆی یان هەر تەنها بابەتی کارامەیی و لێهاتوویەکانە؟ بەڵام ئەگەر بە جدۆلێکی تایبەت تەمەن دیاری کرابێت چۆن ئەندام بوون هەبێ لەم گروپەیا ئەمانەتان بۆ بە شێوازێکی کارگێڕی تایبەت یان چۆنە؟ ئێمە بێگومان کۆمەڵێک یاسا و ڕێسا یاخود بەیاننامەمان هەیە کە ئیشی لەسەر دەکەین وەکو گەنجانی یاخود لاوانی بڵێم زۆنی کوردستان ئێمە سەرەتا ئیشمان لەسەر ئەو مەبەستە بوو کە زۆنی کوردستان و یەکپارچەیی کوردستان بپارێزین و هەوڵ بدەین زیاتر ئەوە بگاتە ناو خەڵک کە ئێمە زۆنی ڕەنگاوڕەنگمان نییە یەک زۆنمان هەیە ئیدی لەم دەرفەتەشدا ئێمە چەند شتێک هەیە کاریان لەسەر دەکەین بۆ منە بابەتی ژینگە بابەتی گەنج بابەتی یەکسانی نێوان جێندەرەکان ڕەگەز چ ئافرەتان بێت چ پیاوان بێت و هەروەها پاراستنی ئەوەی کە ئێمە لە ڕووی ئاشتیەوە گەنجانمان وا لێ بکەین بە دوای ئاشتیەوە بن بە دوای کۆمەڵی شتە ئیدی بە پێم پێوەر و مەبدەئانە ئیش دەکەین و کارکردنیشمان دەگۆڕێت وەک زۆنی کوردستان بە گشتی ئیش دەکەین تەمەنمان نییە بەڵام کاتێک لە بواری گەنجاندا ئیش دەکەین بێگومان زیاتر ئەو گەنجانە دەگرێتەوە کە دەگەنە قۆناغی زانکۆ لەو کاتەوە ئیدی تەمەنیان دەگاتە دەوروبەری 18 ساڵێک ئیدی ئەمە لەوێوەش زیاتر هەوڵ دەدەین کارامەیەکی بۆ بدۆزینەوە. ئێوە هەوڵ دەدەن ئێوە کارامەیی بۆ گەنجەکە بدۆزنەوە یان یارمەتی دەدەن ئەو کارامەییەی خۆی هەیەتی هەلی بۆ بڕەخسێنن؟ پرسیارەکە زۆر جوان بوو ئێمە خۆم توێژینەوەی بەکالۆریۆسەکەم لەسەر جۆرێکی زیرەکی یاخود لێهاتوویە کە باسی ئەوە دەکات مرۆڤ نۆ جۆر زیرەکی و لێهاتووی هەیە و تێستمان هەیە بۆ منە کاتێک گەنجێک دێ بۆ ئۆفیس لای ئێمە دەیەوێت بزانێت لە چیدا کارامەیە ئێمە تێستێکمان هەیە ئەو تێستەی بۆ دەکەین کۆمەڵێک پرسیاری ینی تێستێکی زانستی دەروونیە تێستی بۆ دەکەین و بۆمان دەردەکەوێت کە ئەم گەنجە لە چیدا لێهاتووە لە چیدا کارامەیە اینجا پێی دەڵێن تۆ پێویستت بەمەیە بۆ منە یەکێک لەو پلانانەی کە دەمانەوێت ئیشی لەسەر بکەین لە چەند مانگی داهاتوودا بابەتی زانکۆڵاینە یانی ئەوە خاڵێکی زۆر گرنگە ئێمە تێستمان هەیە باشە ئەم تێستی مێداسە کە باستی جۆرەکانی زیرەکی دەکەم تیۆرە لایەن هاوارد گاردنەرەوە دانراوە multiple intelligences الذكاءات المتعددة نۆ جۆر زیرەکیە کاتێک کەسێک دێ ئێمە خزمەتی لاو گەنج بکەین بەم شێوەیە تێستی زیرەکیەکەی بۆ دەکەین پێی دەڵێن تۆ زیرەکیت بۆ نمونە لە میوزیک کاتێک دەچیتە زانکۆ، کاتێک ئێمە بە خۆڕایی زانکۆڵاینی بۆ پڕ دەکەینەوە، پێت دەڵێین تۆ کارامەییەکەت لە میوزیکە، ئایا دەتەوێت بچی بۆ بەشی میوزیک؟ یاخود تۆ کارامەییەکەت لە خودییە، ئایا دەتەوێت بچیتە بەشێک کە پەیوەندی بە ناسینی خودی خۆتەوە هەبێ وەکو دەروونزانی یاخود کاری کۆمەڵایەتی و شتانێکی لەم شێوەیە، ئیدی ژمێریاری بێ پەیوەندی ژمارەکان و حیسابات بێ، بەو شێوەیە هەوڵمان داوە و شێوەیەکی تریش ئەوە بوو هەر لە event ەکەدا surprise ێکمان ڕاگەیاند بۆ تەواوی گەنجانی هەموو شارەکان surprise ەکەمان بریتی بوو لە خولێک خولێکی سێ مانگە کە لە دوانزەوانە پێک دێت تەنها ڕۆژانی شەممە لەلایەن دوانزە گەورەترین مامۆسای کوردستانەوە هەر یەکێکیان باسی کارامەیەک بۆ گەنج بکەن هەر یەکێکیان باس کارامەیەک بۆ گەنج بکەن ئیدی ئەگەر گەنج لە هەر یەکێک لەم بوارانە تۆزێک وەرگرێ ئیدی ئاشنای دوانزە جۆر کارامەیی دەبێ ئیدی خۆشی دەتوانێ بزانێ ئایا لەم جۆرە کارامەییانە کامەی باشە کامەی بەهێزترە زیاتر پەرەی پێ بدات. بەڵێ دەستەکانت خۆش بێ ئەگەر شتێکی ئێوە هەر بەهۆی پسپۆرێکەشتانەوە و ئێستا باسی ئەو تێستێکیشتان کرد کە تایبەتر دەتوانن یارمەتی لاوەکان بدەن شتێک هەیە ئێستا بتوانی پێمان بڵێ بۆ بیسەر و بینەرەکانمان سوودی لێ ببینن کەسێک هەر ئاوا ئاسایی خۆی بیەوێت ئاست و توانای خۆی بزانێ ئایا بزانێ من لە چ ئاستێکی ژیاندام ئیتر لە ڕووی زیرەکیەوە بێ لە ڕووی کارامەیەکانم شتێک لەو بابەتە هەیە پێمان بڵێ ئەشتوانین لەسەر من تاقیکەیتەوە قەینا بۆنە هەرچەندە ئەوانە کاتیان هەیە خۆی ئێمە کێشەیەکمان هەیە ئێمە وەکو خۆم و چەند کەسانێکی تر کە زانستی لە بواری دەروونزانی ئیش بکەین ینی هەنێک شت هەیە دەڵێن نەخێر بۆ من دەتوانم کۆمەڵی قسەت لێرە بۆ بکەم بەڵام هیچ یەکێک لەوانە نابێتە بابەتێکی زانستی بۆ تۆ لەبەرەوەی کاتێک من تێستێکی تۆ بکەم ژمارەم دەست دەکەوێت ژمارە بە وردی پێت دەڵێت تۆ ئەم جۆرە زیرەکیەت هەیە بەوەندە point ە زیرەکیەکی خواروی ئەو بۆنمە یەکەم زیرەکیت فڵانە بۆنمە یەکەم زیرەکی زمانەوانیە دووەم زیرەکیت کۆمەڵایەتیە سێیەم زیرەکیت جەستەییە. ئیدی بە شێوەیەکی ژمارەیی پێت دەڵێت. بەڵام لێرە شتێک هەیە. بە شێوەیەکی پلان بۆ داڕێژراو و بەپێی ڕێسا و یاسا دەکرێت. بێگومان بەپێی ئەو یاسایی کە کۆمەڵێک زانا دایناوە، کۆمەڵێک زانا ڕەخنەی لێ گرتووە، ئەم چاکی کردووەتەوە و ئیدی تێستێکی باشیان بنیات ناوە. بەڵام لێرە دەرفەتێکە یەک قسە بکەم بۆ دایک و باوکەکان کە لە سەرەتاش باست کرد. لێرە شتێک هەیە بۆ منە هەر یەکێک لە ئێمە کە منداڵی هەیە دەزانین منداڵەکەمان لە چ بوارێک زیرەکە. بۆ منە زانیاریەک کە باست کرد ئێمە کاتێک بۆ منە بەشی مێشک دوو لامان هەیە ڕاست و چەپمان هەیە کاتێک کەسێک کە بە دەستی ڕاست دەنووسێت واتە بەشی چەپی مێشکی بەهێزە بەشی چەپی مێشکیش بۆ نمونە دیوە لۆژیکی و ماتماتیکیەکەیە دیوی ژمارە بۆ نمونە دیوی حیساباتکردن ئەوەشی کە بەدەستی چەپ دەنووسێت واتە دیوی لای ڕاستی ینی بەشی ڕاستی مێشکی چاڵاکترە بۆ نمون ڕەنگاو ڕەنگترە لە بابەتی وێنەکێشان، لە بابەتی ناسینەوەی ڕەنگەکان، زۆر شتی لەم شێوەیە. جا لێرە ئەوە بڵێم ئەگەر تۆ دایک و باوکی یاخود هەر کەسێک کە دەمانبینێت شتێک هەیە سەیر نییە، بۆ نمونە ئەگەر منداڵەکەت وێنەکێشێکی باشە کە پۆلی دوانزە تەواو دەکا با نمری با 99 با سەتی هەبێ مەینێرە بۆ هەندەسە مەینێرە بۆ پزیشکی. لە دووی کارامەیی منداڵەکانتان بگەڕێن. ڕێک بینێرە بۆ بەشە. من خۆم یەکێکم لەوانە کە زۆر تووشی ڕەخنە بوومەوە. 82م هێنابوو. چوومە بەشێک کە شەستی وەرگرت. ئەو کاتەی کە چوومە بەشی ڕێنمای پەروەردەی و دەروونی ساڵی 2018 بوو. من 82م هەبوو کەچی ئەوە شەستی وەردەگرت. زۆرترین ڕەخنەم لەسەر یانی خزم هەبوو تەلەفۆنی بۆ کردوم بۆ ناچی بۆ هەندەسە کاکە من پارەکەت بۆ ئێوە. کاکە من خۆم دۆزیوەتەوە بۆ نمونە ئەو کاتە خوێنەری زیاتر کتێبە فەلسەفیەکان بووم لەگەڵ دەروونیەکانە یاخود کە سەیری فیلمیشم دەکرد فیلمە فەلسەفی و دەروونیەکانم سەیر دەکرد یعنی خۆم دۆزی بۆ بۆم لە قسەکەرێکی باشم یاخود کەسێکم دەتوانم کاریگەریم هەبێ لەسەر خەڵک لە ڕێگەی فەیس و جەستەمەوە ئیدیەوە بوارەکەمە و دەرفەتێک بوو قۆزیمەوە و دایک باوکم ڕێگریان لێ نەکردم بۆیە هەمان شت کە بۆ دایک و باوکانی تری بڵێم. شتێکی زۆر گونجاو و پێویستە. من وەکو خۆم هەمیشە لە کەسە نزیکەکانی خۆم ئەوەی ڕاوێژێکی بچووکیشی پێ کردم لە دوای زانکۆی خۆم چۆنە وەکو جەنابت دەڵێی چ زانکۆیەک هەڵبژێرم هەمیشە یەک ئامۆژگاریم هەبوو وتومە هەوڵ بدە کۆلێژێک بەشێک هەڵبژێری کە لە داهاتوودا بزانی ئەتوانی یەکەم بی تێیدا نەک بچیتە کۆلێژێک و بە پەسەند هەموو وانەکانت تێپەڕێنیت و تەنها یان وەکو خۆمان دەڵێن 50 50 دەرەجەکە 50 لە سەد ببێنیت و دەرچیت چۆکەیە بەڵام بچیتە شوێنێک کە ببیتەوە بە مامۆستا بتانی داهێنان بکەیت بەداخەوە کاتی پرۆگرامەکە زۆر سنوور دیاریکراوە سنووردارە حەزەکەم باسی ئەو کتێبەمان بۆ بکەیت کە ڕوونکردنەوەیەکی بچووکیش بێ ئەو کەسەی ئەو کتێبە دەکەوێتە بەردەستی چۆن دەتوانێت سوودی لێ ببینێ چونکە ڕاستە دڵنیام دووتوێکی جوانی هەیە و کۆکراوەکی جوانتان داناوە بەڵام ئێمە چۆن دەتوانین سوودی لێ بین لە ژیانماندا. کتێبەکە سەرەتا ناونیشانەکەی کارامەییەکانی ژیانە و ناونیشانە لاوەکییەکەشی نووسراوە دە کارامەیی گرنگ بۆ ژیان کە پشتبەستراون بە سەرچاوە زانستییەکانەوە. کتێبێکی زۆر بچووکە بەڵام سەرچاوەگەلێکی زۆری زانستی لەگەڵە یانی لە زۆر کتێبی قەبارەی لە خۆی گەورەتر سەرچاوی زانستی تری لەگەڵە هەوڵیشمان داوە تەواو زانستی بێت کە کۆنترین سەرچاوی بەکارمانێ نابێ ساڵی 2009 یانی مەبەستم بە تەواوی پشتڕاست دەکرێتەوە سوپاس بۆ هەموو کەسانی هاوکاریان کردین سوپاس بۆ نووسینگەی ڕێزدار کاک نێچیرڤان کە ئەرکی چاپ و بڵاوکردنەوەی کتێبەکەی گرتە ئەستۆی بۆ ناوەڕۆکەکەشی ئەم کتێبە بریتیە لە دە کارامەیی ژیان کە پێت دەڵێت تۆ هەر یەکێک لەم کارامەییانە چۆن بەرز بکەیتەوە. بۆ نمونە کارامەیی بیرکردنەوەی ڕەخنەییت هەیە. پێت دەڵێت کارامەیی بیرکردنەوەی ڕەخنەگرانە تۆ لە ڕێگەی ئەم خاڵانەوە یاخود لە ڕێگەی ئەم ڕاهێنانانەوە دەتوانی بەرزیشی بکەیتەوە. لە پێشەکی کتێبەکە شتێکی زۆر جوانمان نووسیوە لەگەڵ مامۆستا شێرکۆ، نووسیمانە ئەم کتێبە وەکو ڕۆمانێک مەخوێنەرەوە بەسەر یەکەوە، چونکە سوودی لێ نابینیت. هەر یەکێک لە کارامەییەکان دەکرێ یەک هەفتە هیلاکت بکات. هەر یەکێک لە کارامەییەکان دەکرێ یەک مانگ هیلاکت بکا. بۆیە کاتێ خوێنەر ئەم کتێبەی بکەوێتە بەردەستی، بە شێوەیەکی هەنگاو هەنگاو لەگەڵی بڕوا، بە وردی لەگەڵی بڕوا، زۆر بە ئاسانی، چونکە زۆر بە سادەیی نووسیومانە، دەتوانێ ئەم دە کارامەییە لە خۆیدا بەدی بێنێ و بێگومانیش لەلایەن ڕێکخراوی WHO وە پشتڕاست کراونەتەوە کە سەرکەوتنی هەر کەسێک لە ژیانیدا ناڵێم بە سەتا سەتی بەڵام بە ڕێژەیەکی زۆر بەستراوەتەوە بەوەی کە ئایا ئەم کەسە دەتوانێت ئەم دە کارامەییە هەبێ لە ژیانیدا یاخود نا. دەستەکانت خۆش بێ کاک ڕەمەزان مەسعود دەروونزان، زۆر سوپاست دەکەین کە ئامادە بووی لەگەڵمان. کاتی کۆتایی پڕۆگرامەکەتان پێ دەبەخشم، ئەگەر شتێک مابێ لاتان گرنگ بووبێ باسی کەن و من لە یادم چووبێ یاخود هەر تێبینیەکی دیکەتان هەبێ بفەرموون. هیچ شتێکی وا نەماوە ئیدی بەپێی کاتەکە دابەشمان کردبوو قسەی تەواومان لەسەری کرد تەنها سوپاس و پێزانینم هەیە هەم بۆ جەنابتان هەم بۆ تەواوی ئەو کارمەندانەی لێرە کار دەکەن و سوپاسی تایبەتیش بۆ چەند کەسێک کە پێویستە بۆیان بنێرم یەکێک لەوانە کاک ڕاهێن کە دامەزرێنەری گروپی گەنجانی زۆنی کوردستانە و کاک ئەڤرێستیش کە زۆر هاوکاریمان بووە لەوێ تەواوی و کارمەند و هاوڕێیانەی ترمان کە لەوێ هاوکارمانن بە شێوەیەکی تا ئاستێکی زۆر خۆبەخشیە یعنی ئێمە هەر یەکێک لە ئێمە کاری خۆمان هەیە لەوێ سەرچاوەی داهاتمانە، بەڵام هاتووین لێرەدا دەمانەوێت خزمەتی گەنجی پێ بکەین. زۆر شت کە بۆ نمونە من بە قورسی تێم پەڕاندووە، بۆ نمونە من کتێبێکی لەم شێوەیەم بەم نرخەی کە دەتوانم بڵێم بە خۆڕاییە دەست نەکەوتووە بیخوێنمەوە، بۆ نمونە زمان فێربووم ئینجا ئەوەم زانیوە، بەڵام گەنجێک ئێستا دەتوانێت زۆر بە ئاسانی ئەم کتێبەی دەست بکەوێت. تەنانەت لەلایەن منیشەوە ئیدی لە هەر کتێبخانەیەک ئەوەی نەیتوانی پارەکەش بدات دەتوانێت بە خۆڕایی بەدەستی بهێنێت کێشەمان نابێت ئیدی هەوڵمان داوە بتوانین ئەو شتانە بۆ گەنج بکەین کە ئێمە کەمتر بۆمان کراوە. دەستەکانت خۆش بێت سەرکەوتوو بی سوپاست دەکەین بۆ ئامادەبوونت بینەر و بیسەرە خۆشەویستەکانی ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی هیوادارم سوودتان وەرگرتبێ هیوادارم کە لەم پڕۆگرامە ئێوەش سوودتان بینیبێ بۆ داهاتووی منداڵەکانتان، دەڵێم بۆ ئەمە بۆ خێزانە بەڕێزەکانە، هەمیشە ئەرکی گەورە و سەرەکی و زۆر زۆر پیرۆز لەسەر شانی دایک و باوکەکانە، تەنانەت دەتوانم بڵێم خوشک و برای گەورەش لە ماڵدا بۆ بۆ ئەو گەنجانەی لە نێو ماڵەکەدا هەیە، بۆ هەرزەکارانەی کە هەیە لە دەوروبەر بە تەواوی وردەکاریەکانی و پلە پلە نەیەینە خوارەوە، بەڵام گرنگ ئەوەیە هەر کەسێ بەرپرسیاری هەبێ بەرامبەر بە یەکێکی کە تکایە تکایە ئاگەداری کارامەییەکانی بن وەکو کاک ڕەمەزان زۆر لەسەر ئەوە دڵنیامان دەکاتەوە چونکە تۆ کاتێک ئەگەر منداڵەکەت چەندە بچوک بێت تا ئاستێکی چەند گەورە بێ بە جیاوازی تەمەنەکان لا دەبەین تەنانەت ئەگەر بێت و منداڵیش بۆ دایک و باوکی خۆی بتوانێت تێبگات لێی باوکی کارامەیی لە چیدا هەیە دەتوانێت زۆر باشتر پەیوەندییەکی کۆمەڵایەتی جوانی لەگەڵ ببەستێ زۆر باش هاوڕێی ببێ زۆر باش مێردێکی باش بێ ژنێکی باش بێ، خوشکێک، برایەک، هەر پەیوەندییەک هەبێ، ئەگەر هاتوو تۆ کارامەیی کەسی بەرامبەرت زانی و توانیت پشتگیری بکەیت، هەر نا ڕێگری لێ نەکەیت و هیوادارم هەمووان بتوانین تاکێکی بەسوود و سەرکەوتوو بین لەم کۆمەڵگەیە و دواجاریش کۆمەڵگەی کوردیمان پێش بخەین. سوپاس بۆ بینەربوونتان، کاتێکی شاد.